بینرانی بەڕێزی بەرنامەی ئیسکرا سڵاوتان لێبێ. هیوادارم حاڵتان باش بێ و ئامادەی دیتنی بەرنامەی ئەوڕۆ ئێمە بن. خۆشحاڵم کە دوای ماوەیەک گەیشتمەوە بە خدمەتی و خۆشەویستان و بەرنامەیەکی دیکە لە مەجموعە بەرنامەکانی ئیسکرا پێشکەشی و خۆشەویستان دەکەم. هیوادارم کە ئێوەش تاخیری بەرنامەکە لەگەڵمان بن و بەرنامەکە ببینن. هەروەک ئێوە خۆشەویستان دەزانن کەم کەم تەعتیلاتی هاوینی تەواو دەبێ و مناڵەکان دەگەڕێنەوە بۆ سەر دەرس و کلاسیان و لەولاشەوە حتما نیگەرانی دایک و بابەکان لەوەی کە ئایا توانایی ناردنی منداڵەکانیان بۆ مەدرسە و خەرجی هەتا لیباس و کتاب و ئەو شتانەی کە پێویستیانە هەیانەیانە. هەر بۆیە ئێمە و بەرنامەی ئەوڕۆمان ئیختیساس داوە بۆ مۆزوعە و سەبارەت بۆ دعوتمان کردووە لە نسان نەودینیان کە لە بەرنامەکەی ئێمەدا میوان بێت و سەبارەت بەو مۆزوع ئەو توێژی لەگەڵ بکەین. ئێستا نسان نەودینیان لەسەر خەتی بەرنامە ئێمێ و هیوادارم کە گوێ لە دەنگی من بێ. نسان نەودینیان بەخێر بێ بۆ بەرنامەی ئیسکرا و سپاس لەوەی کە دعوەتی ئێمەت قبول کردووە. منیش لە خەمەت ئێوە سلام عرز دەکەم و زۆر پێ خۆشحاڵم کە بۆجە دەدەم بە یەک و بەرنامە بەسی وەسلامیش عرز دەکەم لە خەمەتی بینەرانی خۆشەویست. زۆر سپاس. نسان نەودینیان، ئەگەر دەکرێت بەر لەوەی بڕۆینە سەر پرسیارەکانمان کە مناڵەکان و دایک و بابەکان چۆن بەرحاڵ دەچێت شرایطێکدا ئێستا بەسەر دەبن و پێم خۆشە تۆزیح بدەن کە شرایطی ئەو ساڵ چۆنە؟ ئایا وەزعیەت باشتر بووە؟ ئایا خراپتر بووە؟ ئەو دلهۆڕەیە کە هەر ساڵە دایک و بابەکان هەیانە بۆ ناردنی منداڵەکان ئەو ساڵ چۆنە؟ بە نەزەری ئێوە شرایط فەرقێکی کردووە یانە؟ بە نەزەری من لە بازە لە حاز شرایط بۆ مۆزعی تەعارووزی تەری خانەوادەکان و منداڵان و معەلمین تەغییری کردووە. قەتعەن ئەمە مەسەلەیەکی پەدیدەیەکی قابلی مشاهدەیە و ئەبینرێ، ولی بە یەک لە حازی ترۆ بۆ ئێدامەی تەحسیلی منداڵان، بۆ تەمینی بێسەچوونیان بۆ مەدرسە، ئەوزاکە زۆر خراپتر متاسفانە بووە. ئەوزایەکی نالەبارە لەم چەند ڕۆژی گوزەشتە خودی نەهادهای جمهوری ئیسلامی ئەعلامیان کرد کە لە ئێرانە زیاتر لە 5 میلیۆن مناڵ هەیە کە لە تەحسیلات مەحرومن. ئەمە ڕقەمێکی بانە. ئەم ڕقەمی 5 میلیۆنە لە هەر کشوەرێکی ئەوروپایە، لە هەر کشوەرێکی دنیا بێ تەبدیل ئەوێ بە سکاندالی بەر علی دەوڵەت و ئەو نزامە. 5 میلیۆن مناڵی مەحروم لە مەدرسە شتێکی سادە نیە و ئەمە حتمەن تەبعاتی وەزیەتێکە کە لە جامعە وجودی هەیە، بەتایبەت لە موردی مەسەلەی فەقرێکۆکە، فەقرێکی ئیجتماعیەوە کە لە جامعە وجودیە، بێکارسازی و بێسا بێکاربوونێکی وەسیع کە ئەویش میلیۆنیە لە سەتحی جامعە وجودی هەیە. لە لایەکی تریشەوە تەمینی مەعیشەت بە ئەوە نازە لە حقوق و مەزایایە کە قشری زەحمەتکێش، کارگەران، معەلمین، پەرستاران و بە دەرەجەیەکی زۆر تعداد زۆر لە کارمەندان بۆ حقوق معینە وایگرن، بلاخرە تەبدیل ئەبێ بەوە کە تعدادی لە مناڵان لە مەدرسە مەحروم بن. ئەمە لایەکی فەقری ئیجتماعیە، لایەکی تریشی خودی دەوڵەت و نزامی جمهوری ئیسلامیە کە سعی ناکە ئەوە نازە لە بودجە و ئەمکاناتی دەوڵەت لەو مەملەکەتا کە پوڵێکی زۆر هەیە ئیختصاص بدا بە تەمینی ئاموزش و پەروەرش و بانبردنەوەی کەیفیەتی ئاموزش و پەروەرش. بەم لەحازگەرەوە ئەوزاکە مقداری تەئەسوفبارە و فشاری تەرکی تەحسیل و فشاری فەقری ئیجتماعی لە جامعە بە نسبەتی گوزەشتە زۆرتر بووە. ئەم ڕقەمی 5 میلیۆنە و ئەم ئەنازە لە فەقری ئیجتماعی و ئەمە نازە لە حقوق و مەزایایە کە قشرێکی وەسێ لە سەتحی میلیۆنیە مردمێکن تەبیلەوێ بۆ مەسەلەکە ئێدامەی تەحسیل و سەتحی ئاموزش و پەروەرش و بازگشایی ئیمڕۆ لە جامعەی ئێرانە مشکلاتێکی زۆری هەیە و ئەمە زمانی قابلی حەلە و زمانی ئەتوانێت تەخفیف بدرێت و ئەمکاناتێکی زۆرتر بۆ ئێدامەی تەحسیلی منداڵان فراهەم بێت کە لە میزانی فەقری ئیجتماعی بە تۆری واقعی کەمەوە بێت. بە تۆری واقعی ئەم شعارە کە کارگەران و معەلمین و پەرستاران هەیانە داوایەوە کرد کە دەستمۆزدی و حقوقی مانگانە بانتر لە ژێر خەتی فەقر بێ و خەتی فەقر ها لە ژێر 3 میلیۆن و نیم میلیۆن تمەنە، دە نەتیجە ئەمە ڕێگە حەلێکە کە ئەوە نازە لە حقوق و مەزایا و دەستمۆزەکان بچێتە بان
که خطی فقر لبین بچه و دستمزد و معیشت مردم لسطح میلیونیا بانتر لخطی فقر بی الهی که تری شوه که بله لو شرایطی که او باس تان کر که باس تو ل اتصابی معلم مکان کرد اتصابی معلم مکان استاش ل زریان ده و تاتس انداز او اتصابات پیش کوتوب و بنظری و روان دکتون ده بتو برو چوید اتصید آیا همچنان ادامه ده بدی اوی که بر حال معلم مکان توانی ویانا بر حال او خواست و مطالباتی که دیان های به دولتی بسلمینن والله من قال لكم الإدامة يا البخشية والله دقيقة ما بنكتب سؤالك بدرس إيه وما تروح تانكر جواب دموعك الإدامة وضعيتك ووجودية اعتراضاتك ووجودية إما زانين لديمان صالي نوسي ودورك جديد لاعتراضات معلمين لكل شاركان إيران نك يكشار ودوشار بل كل مجموعيك سراسری له شارکان ایران بعضی را بعضی اعتراضات زیات له 80 شار بو د سی پیکر بو و ام اعتراضات له دیمانی نو سی او تایسا مرتبا ادامه بو و یک له خاصګر ک معلمین له اعتراضات او اعتصابات خویانه مطرحیان کړو او شو سکه کیفیت آموزش پر شته بان او حقوق او مزایای ک امرو په معلمین تعلق غری تغییر کا او شته بان او دسموزیان ارتقا پیاب کا او به حقوق مناسب او رفاهی مناسبی خویان او خانوادیان ولې حاله ک بان بردمه ارتقا او کیفیت آموزش پر ورش ک اعتراضات به نظر گئی ک نتایج کی زور بو او داين حالة فزاي اعتراضي واعتصابي لجامعة وبتعب الدنيا اقتلبي وأو نارزاكي وسعاك لسطح بصام مليوني معلمانا وجودية بقي جامعة بقي نظامي جمهوري إسلامي بقي والبتام اعتراضات وسعة لزرف يكسال وشنماني قزشتها وجودي بوا قد أن لا ذهن و افکار عمومی جامعه خانواده محصلینا خودی محصلینا لدانشگاه کانا تأثیری بو کیسش البته لسردمی آغاز سال جدیدی تحصیلی معلمین گرکیان لروج جهانی معلمه کسیانزه مهره اعتصاب و اعتراضاتی کی وسع بخن ریگا بو معنا که هم دواب کن تعداد کی زور و بتایبت شش نفر معلمین فعال که هن زندانکان جمهوری اسلامی آزاد به ولی و کماکان پافشاری کن لسر او خواست و مطالبات بتایبت افزایش دستمزد و حقوق و مزایای کش به معلمین به سطح تعلق بگیره زمینه مسکن حقی اولادا ارتقای رشته حقوقیه ولعين حالة دواي أو يانك وخاصة كي زور إنساني وسراسري شامة تحكي ووسكا أمز شو بوارج أبي ارتقاء بيبقى كيفيتي بشتبان وبوجيه كي مناسب يان بي إخصاص بدا نسان نو دينيان يعني اول جابي برسياري اول دا مثالك تان لوي هنا وكا او موجة زيادة لمن دالان كناتوان برونا مدرسة ولا درس تحصيل محروم من تعدادي 5 مليون من دالك برحال بجوري خودي خبركاني جمهوري اسلامي كباسي لدكا كتد اگر اوروبا با بتسالش اكبر علي دولت تبديل دو بهم خوش بوت او فرقي كلا اوروبا بين مدارس هيا ولا ايران هيا بو بینران من باس کن که او فرقت سیه که لیر اگر اشتکی او ابو بابر علی دولت دبو بتسالش بلام برحال لولاته که تحت حاکمیتی جمهوری اسلامیه 5 ملیون لمن داله کن نتوانن برون حتما آماره که لو زیاتره نتوانن برون مدرسه لدرس و تحصیل محرومن و دبل خیابانه کن کار کن و شاید بتوانن کومگی که دای کوبابیان بکن یاوی که درامدیک ده برحال تهیب کن اگر ده کرباسی او فرقه بکن که بتوانه دقیقا اما چالشی که زور مهمه هر وقت تحت عنوان چالشی اجتماعی لجامعه باستان کن اما چالشی که زور مهمه درگیری که طبقاتی و اجتماعی لجامعه وجودی هست وجودی و 5 میلیون منالی محروم لتحصیل امریکی سادنیه لکشوگری اروپاییه که اما تیا زندگی که این منال کامان این مدرسه و ازای هر روژه غیبتی غیر مجازی هر مناله نامه که تصر خانواده کانو دعوه کن توضیح بن امنالتانه بو امرو لبسا حاتن بو مدرسه خودداری کرد و حضوری نبوه لسری کلاس کانو در اینجا اما تفاوت نشانه دا که مسئولیتی دولت
بەرابەر بە جامعەوە تحسیڵی کودەکانە لێرە تحسیل ڕایگانە بلەخەرە شەهریەیەك وجودی نییە لە ئێرانە بە لە عین حاڵە هەر کەسێ لێرە حتا ئەگەر سوسیال بگیر بێوە بێسا سەحێکی معەن لە هەقۆخی بێت ئەو سەح معەنە بۆ تحسیڵی مناڵەکانیشیان لە نزرراگر لە ئێرانە مەسلە وجودی نییە وەڵ ئشارم پێکرد ئەم مەسئلەی مەحرومیەتی 5 میلیۆن مناڵ ئەساسەن دوو جەمبەهەیە یەکێکی فەقرێکی ئیجتماعیە کە لە جامعە وجودیە و ئەوەڵین قوربانیانی ئەم فەقرە مەحرومیەتی مناڵانە متاسفانە لە تەحسیلوە چوون بۆ مەدرسە دوومەن ئەدەمی مەسئولیت و یا موقعیتێک دەوڵەتی جمهوری ئیسلامی و نظامی جمهوری ئیسلامی بەرابەر بە جامعە و ئیدامەی تەحسیل منداڵان پێیای کردووە ئێمە زانین بودجێ کافی بۆ تەوسعی مزگەوتەکان و حوزەی ئەلمیە و ئەم جۆرە جیانە کە جێگەی خۆرافات و تەحکیمی پایەهای نظامی جمهوری ئیسلامیە ڕۆژ بەڕۆژ زۆرترە بێتەوە ئەرتش و سوپای پاسداران بە عنوان ئۆرگانگەرێکی ئۆختاپۆسید چینیاندا بەتایبە سوپای پاسداران سەرسروەتی ئەم جامعەوە ملیاردها ملیارد تمەن و دۆلار ها لە ئەختیاریانە لە حاڵێکدا خەتی فەقر زیاتر لە 3.5 ملیۆن و ئەکسەریەتی قەریب بە ئیتفاقی مزدگیران و کارکنانی جامعە کەمتر لەمە دەستمۆزیانە خودی ئەمە ئەم چالشە مهمیە بۆ وجودداوردووە لە خارجا لە مقایسەی ئامۆزش و پەوەرشی ئێران لەگەڵ خارج لە ئێرانە لە هەداخل کشوەرگەرێکا کە بلەخەرە حەدێک لە حقوقی ئینسانی و شاروەندی ڕعایەتەکردی کاملاً متەفاوتە لە ئێرانە بلەخەرە ئەم فشارە ئەوە زۆرەکە مدارسەکان مرتبەن تەخریبەبوون باسازی نابنەوە نو ناکرێنەوە دەنەتیجە مەوقەیە ئێمە چەند بار هەبەیەک قسەمان کردووە گزارشمان بڵاو کردووە مەدارسی زۆر لە ئێرانە وەختێک زمسانە بێ بە ئەسەری ئەدەمی ئەمکاناتی کافی سوخت و گەرما و ئاورە دن و تعدادی مناڵ قوربانیە بێت بلەخەرە لە کشوەگەری ئەوروپاییان موقعیتنی و بودجێ کافی بۆ ئیدامەی تەحسیل و ڕشتی زێهنی و فکری بەرابەر بە ئستانداردهایە کە ئیمڕۆ لە جامعەی بەشەریا وجودیەست لێرە فراهەمەوە دەوڵەت وەزیفەی هەست لە قەباڵی وەزیەت و سەرنوشتی منداڵانە لە ئێرانە بەرعەکسە دەوڵەت هیچ وەزیفەیەکی نییە کەمترین ئەمکاناتی بێسەرفاهی و بودجێە نێتەختیاری منداڵان زۆرترین ئەمکانات و بودجێە نێتەختیاری سوپای پاسداران و حوزەی عیلمیە قوم و مراکزی مزگەوت و جێگەر خورافی و دەستگاگەری سەرکوبگەری وەکو دادگا و وەک زندانەکان دەرەجە دوو فەزار دوو مەوقەیەتی جیاوازە ئەمە مەوقەیەتێکە کە ئەم فشارەوە ئەلعان وجودیە ئەم فەقرە ئیجتماعیەوە ئەلعان لە جامعە ئێرانە وجودیە قەتعەن تەبدیل بەوە کە 5 ملیۆن بە قۆڵی وتان کە حەتمەن ئەمە ئامارەکە خۆیانیان ئەیدەن زۆر زۆترە حەت قەتعەن مناڵانی مهاجرێک کە لە ئەفغانستان و عێراق و سووریە و جێگەترێک کە بە وفور لە ئێرانە وجودیان هەست جوزی ئەم مەحرومیەت دە تەحسیڵە نین بەتایبە منداڵانی ئەفغانی ئێمە ئەزانین کە فشار و چ زەخت و زۆرێکی زۆر بۆ منداڵانی ئەفغانی بۆ ئیدامەی تەحسیل بۆ حزوریان لە مەدرسە وجودی هەست چەندین بار ئێتراز کریا دە نەتیجە ئەم چالشە ئەم مەوقەیەتە ناشیلە فەقرێکی ئیجتماعیە کە وجودی هەست من لە ئضافە بکەم ئەعتساب و ئێترازاتی معلمان بەم لحاظ و ئەهمیەت و جایگایکی زۆری هەیە کە خاست و مطالباتی جامعە بەرابەر بە مەوقەیەتی واعیسە وجودی هەست بەتایبە بۆ مەسئلەی ئرتقای کەیفیەتی ئامۆزش و پەوەرش بۆ سەتحی بانبردنەوەی سەتحی ڕفاه و ئەمکاناتێکە ئەبێ معلمین لە اختیاریانە بێ بتوانن بە کەیفیەتێکی بانترۆ لە مەدارسا زاهر بن و لە عین حاڵە بۆ ئەوە کە بتوانن بە ئاصطلاح مطالباتی حقوقی و دەستمۆز بانتر لە خەتی فەقر مەتراکەن ئەهمیەتێکی هەیە زۆری هەیە 13 مهر بە نەزەری من ڕۆژێکی زۆر مهمە ڕۆژی جەهانی معلمەوە معلمان تەسیمیان گرتووە لە 13 مهرە لە تاران و لە چەندین شاری تری بێسا ئێرانە لە مقابڵی ئامۆزش و پەوەرشەکانە تەجەمەع کرد پەیوەستنی مردم بەم تەجەمەعاتە ئەم ئەهمیەتەیە بە جوابە داتەوە بە دەرگیربوونێک کە ئەمڕۆ جامعە
وام چالشه که فقر اجتماعی با وجودی هاورد و محرومیت میلیونی 5 میلیون منال بالاخره یکی لا باستابی اموازیت است جواب داده و من فکر کنم و به مردم هوشیارانه هر لیستو که زمانی که مناسب هیا به شارکانی کردستان اقصب کن لهر که لسنه سقز بوکان مریوان کامیاران دیوان داره و مهاباد هر که تجمعاتی اعتراضی معلمین لروجی سیانز مهره برگزاره هر لیسو شبکه گره کی وسعی به اصلاح سازماندهی و شرکتی محصلین خانواده محصلین احادی مختلفی طبقاتی جامعه بتایبت وانه و منالیان حال مدرسه و درگیری اموزیته هن و شرکتیان لاعتراضات و اعتصاباتی سیانزه مهره و حمایت کردنیان لام اعتراضات امریکی زور مهمه جواب داده و به چالشی که مهمی اجتماعی که امرو میلیون ها نفر لمردم لشارکانی ایرانا لگل امن نظامی جنایت کارو ضدی انسانیه درگیری بله نسان و دینیان هر بکوی ولا قصکانی پیشو تان دا اشاره تان کرد او تفاوتتان توضیح ده پیم خوشا براین وستر او زودالوی که دای کبابا کن زور یکیان نتوانن منالا کن یعن بنیرن با مدرسه و بخاطری فشار اقتصادی که لسر یعن او وضعیت اقتصادی که لیران او های و بیکاری و فقری که ازدار لگوره ده نگرانیان هر وکو ایو باستان کرد بخاطری وی که زورتریش بخاطری وقت که خیالیان لمدرسه تونی من دالکانیش یان راحت نیا لوی نگرانن که هر لحظه احتمالی هیا سقفی کونی مدرسه کان بسر یان دابروخه یا اوی که بخارین مدرسه کان اگر بگریتو بلای نالان شینایو توشیان بید و او نگرانیا همیشه دقل دای کبابا کان هیا مثلا ایوه قصه کان تان توضیح دا خمانو تفاوت دا بینین لیره که منال دا تیت مدرسه دای کباب اصلا نگرانی اوانیه که منالا که حتی چونه اوی که وضعیتی لیوی چونه لطوانه لیوی یک دا غذای گرم بخوا و دای کباب نگرانی اوانیه که منالا که برسی به حتی بول ایرانه و ناکرد ری باشه على رغم اوی که اولاته برحال او هم مسترمایی هیا و ولاته که نفت خیزه او مسئله باز دکن که لیران و نه کردره یا جمعیت زوره ای بخاطری زوری جمعیت ها که نه کردرهت یا مسئله که دیکه یا همون من دزاین که جمهوری اسلامی تا چه اندازه برحال درنده یا بلام آیا با خودی خویان با مندالکانی خویان اوانو شرایط تحمل دکن آره اوات امانه گشتی قابلی حله به شرط که جامعه برابر به مسئله حساسیتی به موقع نشان بده و به درست اشاره تام فکر منداله که در اروپا چیتا در آلمان یا سوئد چیتا مدرسه و بیانی در کباهو که بره کن خیال یان راحته که چیتا محیط مدرسه هم امکاناتی امنیتی و گیانی و امکاناتی خوراکی و تحصیلاتی بان خریک برخوردار بیتو و به حساب امنیتی که زودتر و اگره تو مالو و اگر خانواده به جزوی بیمه به کاری بسینن اما امریکی عادیه یا لاداره سوسیال پول بسینن هر و نازه اتوانی لتحصیلات بهره بوا که باقی منالکانی تر که خانواده کن یا به حساب کارکن یا کارمندن یا شاغلن در نتیجه خب بالاخره ما به سیستمی هم آموزشی ربطی است و به سیستم نظامی که تعریف یک اول این حالا به بنیه اقتصادی ایران مملکتی که زور دولمنه یکی لکشورگری دولمنی آسیایی که به وفور پولی تیا پیابه و وجودی هست ام پولا که به میلیارد ها تمن و دلار وجودی هست انرژیت اختیاری ارگانگری سرکوبگر و مردم خویان ما ازانن ازانن قدرتی مالی سپای پاسران چند عظیمه که کم کنسرن وجودی هی لأروپا بقی او قدرتی مالی بی تنتیجه شیوه اداره جامعه ربطی است و نظامی که گره کی بی چون به جامعه خواهی بگی تو به اصلاح ام جامعه بر اساس استاندارد های امروی بشری سازماندهی بکن لیران ام مسئله که ثانویه و مسئله مهم و سکر ارگان های سرکوبگر و ارگان های که هن لخدمتی خرافه و تحکیمی پایه های حاکمیتی جمهوری اسلامی چنین لمسروته برخورداره
مسئله کاملا طبقاتیه، مسئله که کاملا اجتماعیه، ولی این حالا خطی فقر مسئله که زور مهمه. خودی خطی فقر و اوکا خانواده کر نتوانن انازه کافی امراری معاش کن و بخیال راحت و منالکانی امنین مدرسه، تأثیراتی که زور مهمیه لترکی تحصیلی مندالانه. ما زنین چند میلیون مندالی کودکی کار خیابانی وجودی هەیە لە ئێران. خارج لەوەکە ئاماریان داوە 5 میلیۆن هەیە، بالاخره تعداد زۆر هەر لە ساڵهای گذشتۆ کودەکانی کار و کودەکانی خیابانی لە ئێرانە وجودی. مانە لە مەدرەسە و لە ئامۆزش پەروەش و لەم ئەمکاناتە کە ئەبێ منداڵ شروعی سنیەوە دەستکا بە تەحسیل و ارتقا پەیە بکە مەحرومە بن. در نتیجه من فکر کنم مسئله که کاملا طبقاتیه و جایگاه ام اعتراضات و ام کیفر خاص کرده و ام بسا اعتصابات و وجودی است حال خدمتی او که جامعه برو او بچید که چالشی فقر و فلاکت و بو ازادی و عدالت اجتماعی و حقوق مناسب بو رفاه و تحصیل رایگان زورتر که و ام عملیه لجامعه ایران عملیه هر واقع لبغداد ایسا عملیه مردم لبغا علیه فساد هاتن سه خیابان و هرچی روز میلیون ها نفر صدها هزار نفر حداقل هفته یک دو دحفه شارکانی بغداد و چندین شهری تری گوره عراق خریکن اعتراض و تظاهرات کن بر علیه فساد. فسادیش لجامعه ایران بیداد که میلیاردیه دزدیگر و فسادگری که مالیک و وجودی است حتی به نظر من لعراق و للبنان که ایسش دستی پیک به نازه وانه قابلی مقایسه نیه زور زور تره تنسج مستلزمی و اسک جامعه حساسی دیگه زور تره بم وضعیت نشام ده و لسراغازی شروعی سالی تحصیلیه هر تحرکه هر اعتراضه هر اعتصابه بتوانه ام چالش اجتماعیه به اصلا چلنج کاد به اصلا اعتراضی پیب که و خواست و مطالباتی معینی خوی مطرح که به نظر من لتحکیم و پیشروی خواست و مطالباتی که معلمین مطرح یکن، کارگران مطرح یکن، پایاندان و توب کردنوی زندگی جری خطی فقر کم کردنوی و حد اقل گیانی محرومیتی منالان لتحصیل حتما تأثیراتی که زور زور معین و مشخصیه بید. من فکر کنم مسئله کل ایران مسئله کی طبقاتیه و در نتیجه شروعی مدارس ام مسئله طبقاتیه به تبدیل به شعارگر کل اعتراضاتی خانواده های محصلین وجودی است. زور مدرسه تخریبیه، به دواب کن توای مدارس و تخریبیه درست کرده تو زور مدرسه امکاناتی گرمازدایی و به اصلا گرمبونو امکاناتی رفاهی و بهداشتی تیا وجودی نیه. اما خواسته که تحصیل به ایران رایگان به هرچند لخودی قانونی به اساسی جمهوری اسلامی وکو بند نسرا و تحصیل به رایگان بید، فقط اول لو سطحا نسرا و بو دلیل که تحت تاثیر شرایطی که تر بگه امرو هیچ کس باور ناکه که تحصیل ایران رایگان بید. بانواع اقسام باج سین لخانواده محصلین، محصلین و خانواده که گرکی به نفره لب مندالی خوب نیرت مدرسه حداقل حسابیان کردو نزدیک به 250,000 تومان خرجی هيا، خرجی تحصیلی هيا. لایکی ترو بالاخره ما زانی ثروت ها لدستی طبقه کی زور محدودی به اصلا 1% یا مقابل 99 درصد جامعه او که بالاخره تحصیلش لینا طبقاتی بو مدارسی خصوصی هيا که و هر منال اگه خانواده بینیت مدرسه نزدیک به 1 میلیون مانگانه خرج به بعد بو ادامه تحصیلی او منالیه. لنکه معلومه لشرایطی که آوا که خرج تحصیلات فره لبانو لشرایطی که خطی فقر 3.5 میلیون و اکثریتی قریب اتفاق جامعه 1 میلیون تا 2 میلیون تمن حقوق سینن، اما فشاری که زور ملموس من دالان تحصیل و لعین حالا خواربونەوەی کەیفیەتی ئامۆزش و پەروەردەش. بەڵێ نێستان نودینیان زۆر زۆر سپاس لە بەشداریتان لە بەرنامەی ئەوڕۆی ئێمەدا بەداخەوە. لێرە وەختی بەرنامەکەمان تەواو دەبێت و ناتوانین درێژە بەو توێژەکەمان بدەین. سپاستان دەکەین. منیش لە ئێوە هاوڕێی جەمیل فەرزان تەشەکر.
سپاس بۆیەوە. بەڵە بینەرانی بەڕێز بەداخەوە هەروە کوتم گەشتینە کۆتایی بەرنامە کامان، بەڵام هەروەک نیسان و دینیان باسی کرد سێزدەی مەهرکە قەرارە معلمەکان خربنەوە و بەرعەلەی ئەو وەزئێتە دووبارە کۆ ببنەوە لە بیرتان نەچێت کە پەیوەست بن بەو ئێعترازاتە و حتمەن باس و خەبەری دەوروبەری خۆتانیش بۆ ئێمە بنێرن و لە چۆنیەتی بەرنامەکەمان بەو شمارە تەلەفۆن و بۆ ئیمەیلە ئاگادارمانکەنەوە و نەزەر و پێشنیاری خۆتان بۆ ئێمە بنێرن. تا بەرنامەی داهاتوو هیوادارم کە هەر شاد بن.